لە تەوەری دووەمی بەیانی باش کوردستانەوە لەگەڵتان بەردەوامین و کوشت سەرەتاش ئاماژەمان پێدا باس لە ماسی دەکەین، لە جۆرەکانی ماسی و بەهەمان شێوە لە ڕووە تەندروستیەکەیەوە سوودەکانی ماسی بۆ جەستە و لە هەمان کاتدا جیاوازی نێوان ماسی نێر یاخود مێ دەپرسین کامیان جیاوازترن. بۆ ئەم مەبەستەش میوانداری ئاوات ناسرمان کردووە کە فرۆشتیارێکی ماسیە لەگەڵمان دەبێ. کاک ئاوات سڵاوت لێبێ، بەیانیت باش، سوپاس کە لەم تەوەرەی بەیانی باش کوردستان لەگەڵماندا بووی. دەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم جۆرەکانی ماسی کامانەن؟ زیاتر لە بازاڕیشدا خواست لەسەر کامە جۆریەتی؟ بەڕێز گیان یەکەم خواست ماسی لەسەر جۆرەتی کاربە، بە تایبەتی جۆری کاربی جنوب. زۆر باشە کاک ئاوات، ماسی بۆ نمونە ئەو ئەوەی کە تایە ئاژی کاریگەری لەسەر تەندروستی ماسیەکە هەیە، بۆ نمونە ئاوی پیس یان ئاوی پاک، ینی ماسی تەندروست لە ناو چ ئاوێک بێ باشە؟ بەڵێ بەڵێ، ئەمڕۆ قسە لەسەر ماسیەکەین، جۆرەکانی ماسی و شێوازی ئامادەکردنی ماسی بەو شێوازی کە بن بە شێوازێکی تەندروست و چۆن بتوانین ماسێکی تەندروست بکڕین، ماسێکی تەندروست هەڵبژێرین و شێوازەکان یان جۆرەکانی ماسی چین، ماسی چەورمان هەیە، ماسی جۆرەکانی ترمان هەیە، خواست لەسەر کامیان زۆرە لە بازاڕە و بۆچی خواست لەسەرم جۆری ماسیە زۆرە و کامیان خۆشترە بۆ سوورکردنەوە، کامیان خۆشترە بۆ برژاندن و ئەو شێوازانەی کە خەڵک شێوازێکە بۆ ینی بۆ لێنان و بەکارهێنان. ئەگەر کاک ئاوات لەگەڵمان مابێتەوە، کاک ئاوات، ئەو ئاوەی کە ماسی تیایە ژی تا چەند کاریگەری لەسەر تەندروست بوون یاخود تامی ماسیەکە هەیە؟ چی بەڕێزیان تێنەگەیشتم. ئەو ئاوەی کە ماسی تیایە ژی تا چەند ئەو ئاوە لە پیسی و لە پاکی ئاوەکە تا چەند کاریگەری لەسەر تام و تەندروستی ماسیەکە هەیە؟ کاریگەری زۆر زۆرە، لەبەرەوەی ئاوی پاک و ئاوی پیسمان هەیە. ئاوی پیس ماسەکەشی خراپە و بۆ تەندروستیش باش نییە، چون تووشی جۆرەها نەخۆشیە بێ، نەخۆشی کەڕووە بێ، دروستبوونی هەڵێنانی کرم. بەڵام ئێستا خواستی زۆر زۆر لەسەر جۆرێتی کاربە، کاربی جنوب، بە تایبەتی ئاوی سوێر. زۆر باشە، دەمەوێت ئێستا باس لە جۆرەکانی ماسی بکەیت و لە هەمان کاتدا کام جۆرانە لە بەرزیان پێشانمان بەی. ئێستا گالە پیشان دێم. ئێستا بۆ نمونە ئەمە جۆرێتی کاربە، کاربی مردووە. کاربە مردووەکە وەکو کاربە زینوەکە خەڵک زۆرتر نایکڕێ، لەبەرەوەی ئەڵێ مردووە، جۆرێتێکی باش نییە. بەڵام ئێستا جۆرێتی ماسی زیندوومان هەیە، جۆرێتی ماسی زیندوومان هەیە، کاربی جنوب. ئەمە جۆرێتی ماسی زیندوو کاربی جنوبە. کاربە جنوبەکە خواستێکی زۆری لەسەر و تام و چێژێکی باشتری هەیە و کاربێکی چەورە. هەر ماسێکی چەور بێ بۆ تەندروستی زۆر زۆر باشە. ئەمە جۆرێتی جیاوازی کاربی زیندوو و مردوو تەنها ئەوەیە کاربی زیندوو ماسیێکی چەورە. لەسەر مێز عەرز کراوە. کاربێکی چەور و بەسوودیشە، زۆریش بەسوودە، لەبەرئ هەموو ماسە چەورەکان بەسوودن، ماسیمان هەیە لە بەحر زۆر زۆر بەسوودە، بەڵام وەکو کورد لەناو خۆمانە زۆر خواستمان لەسەر جۆرێتەکانی ماسیەکانی کەیە کە چەور نییە، حەزمان بەشتی چەور نییە، بەڵام عەرەب زیاتر حەزی بە ماسی باشەیە، جۆرەتەکان کە ئێمە کورد نایخوا وەکو نقا کەوان پێڵن جوڕی، جۆرێکی ترمان هەیە پێڵێن silver. ئێمە کورد زۆر کەمتر ئەیخوا، بەڵام عەرەب زیاتری ئەیخوا، چونە ئەوان ئەزانن سوودەکەی زۆرترە. ئێمە بۆ تام و چێژ ماسی ئەخۆین، ئەوان بۆ سوود ئەیخۆن. ئێمە وەکو کە بۆ تام و چێژ ئەیخۆین، لە ناوی وڵاتی خۆمانە بەسوودترین ماسی سوورەیە. خەڵک زۆر زۆر خواستی لەسەرەتی ئەم جۆری ماسی سوورەیە. ئەمە جۆری ماسی سمێڵەیە، ئەمانە قاشنەیە. قاشنەکانیش وەکو ماسی سوورەکە دەرەچێ، بەس تۆزێ وشکترە، خۆشتریشە لە تاما، زۆریش بەسوودە. ماسی جۆرێتی گەرامان هەیە ناو بەحر کە پێڵێن پەنجە ماسی، ساڵانە حکومەت خۆی کاتە حەوزەکەوە، ئەم جۆرەیە. ئەم جۆرەشمان هەیە جۆرێکی ڕەشە. ئەم جۆرە ڕەشەی قەفەزە لەناو بەحرا بەخێوەکرێ کەمترین عەلەفی ئەیرێتێ زۆر بەسوودە. ئەم جۆرەمانەیە مارماسی مارماسی ماسیەکی زۆر زۆر بەسوودە خەڵک وەکو مار تێگا بەڵام وانە ئەمە جۆرێکی ماسیە لە شکڵی ما مارایە بەڵام خۆشترین تامی هەیە و چێژێکی باشیشی هەیە و سوودێکی زۆریشی هەیە بۆ غودە و ئینزیلاق و فەقەرات و ئەم جۆرە شتانە. باشە کاک ئاوات چۆن دروست ئەکرێ یانی چۆن ئێمە ئەگەر بیکڕین لە ماڵەوە چۆن دروستی بکەین و پێویستە چی لێ بکەین و یانی هەر وەکو ماسیەکەیە یا جیاوازە لە شێوازی دروستکردنا؟ کاک ئاوات پێمان بێ کاک ئاوات کاک ئاوات شێوازی دروستکردنی مارماسی جیاوازە لەگەڵ ماسیە یان شێوازێکی تایبەتی خۆی هەیە؟ بەڵێ وەک بینیتان ئەوە شێوازەکانی ماسی بوو زۆر جۆری ماسیمان بینی ئەمە ڕاهاتووین ماسێکی خۆش بخۆین بەڵام شێواز و جۆرەکانی ڕەنگە نەزانین و بەپێی شێوازی ماسیەکان پێی جۆرەتی ماسیەکە تامەکانیشی ئەگۆڕێ بێگومان وەکو کاک ئاوات باسیشی کرد ئەو ئاوەی کە ماسیەکەی تیاژی هەتاوەکو ئاوێکی پاکتر بێ هەم بۆنی ماسیەکە باشترە خۆشترە، بۆنێکی ناخۆشی لێ نایە و هەمیش تامەکەی جیاوازترە و تامەکەشی خۆشترە و باسی لەوە کرد ئێمە لە هەرێمی کوردستان زیاتر بۆ تام ینی ماسیە خۆین بەڵام لە جنوب و ناوچەکانی تری عراق بۆ سوودەکەی ماسی خۆن و باسی مارماسیشی کرد مارماسی باسی لەوە کرد کە زۆر خۆشم بۆ خۆم تا ئێستا نەم خواردووە بەس لە دوایان بەرنامەوە حەزەکەم تاقیکەمەوە بزانم تامی چۆنە و چییە کاک ئاوات با با لە مارماسیەکەەوە دەست پێ بکەینەوە مارماسیەکە شێوازی دروستکردنەکەی و هەتاوەکو لای ئێوەش کە خۆتان چاکی بکەن شێوازی دروستکردنەکەی چۆنە جیاوازە لەگەڵ ماسیان شێوازێکی تایبەتی خۆی هەیە و لە لێنانیش. بەڵێ ماسی تایبەت لە کوردستانی خۆمان وا هینە خەڵک بۆ خۆشی و سەیران و شە دەچێتە دەرەوە یا لە ماڵەکانی خۆیان سازەکە بە تایبەتی بە بەرژاندن بە فڕن کە بۆتە ئاسانکاری هەموو ماڵێک تایەتی ماسی کارە بە زۆری ئەبەرێتەوە کرێ ئەکرێتە فڕنەوە هەڵە دڕێ و قاشقاش ئەکرێ و هەم تام و خوێی لێ ئەیرێت و کرێتە ناو فڕنەوە و سوودێکی زۆریشی هەیە و زۆر زۆریش بەتامە بە تایبەتی کارب زۆر زۆر بەسوودە لەبەرەوەی چەورە ماسێکی چەورە سوودی زۆر و خواستیشی زۆر زۆر لەسرە بە سێ شێوازم کاربە ئەخورێ یەکەم لەت لە دەکرێ بە پل بە شیش ئەکرێ بە شیشەوە وەکو گۆشتی کەو بە تکا ئەخورێ ئەمە زۆر ئاسانکاریە ئەمڕۆ بۆ خەڵک بە فڕن ئەخورێ بە سوورکردنەوە پولەکەی لێکرێتەوە پاکرێ و پارچە پارچە ئەکرێت و سوورەکرێتەوە لە ناو ڕۆنە ئەمە بە زۆری کوردستانی خۆمان بە زۆری بەس بە دوو شێواز ئیخوا یەکەم بە برژاوی دووەم بە سوورکردنەوە، بەڵام خۆی سوودە زۆرەکەی لە برژاندنەکەیایە. باشە کاک ئاوات باسی مارماسیمان بۆ بکە شێوازی لێنان و دروستکردنی مارماسی هەر وەکو ماسی یاخود جیاوازە مارماسی؟ مارماسی مارماسی ئەمە جۆرێکی مارماسیە ئەم توێکڵەی لێکرێتەوە دڕکی تیا نییە بەس تا تەنها یەک فەقەرەی هەیە ئەم فەقەرەشی کە لە کاتی برژاندن یا سووکردنەوە بە خۆی جیا بێتەوە لێ و تێکەڵا گۆشت نابێ لەبەرئەوەی دڕکی لێ نەبۆتەوە بەم دیوە و دیوە ئەنجا سوودیشی زۆر زۆرە چون مادەیەکی تایە بۆ ناو جومگەکان بۆ لینجی ئەژنۆ پشت فەقەرات ئەم ناو جومگانە زۆر زۆر بەسوودە بۆ ناو مۆخ بۆ مێشک بۆ کردنەوەی مێشک ئینسان بەردەوام بێ لەسەر خواردنە جۆرەکانی نەخۆشی ناگرێ لەبەرئەوەی ئەمە دژە ڤایرۆسە. مارماسی یەکێکە لە ماسیە بەسوودەکان. زۆر باشە کاک ئاوا دەمەوێت باسێکی زیاتر لەو ماسیانەی بەردەست بکەی بۆ نەتیایەتی ماسی بچوک بچوکە جیاوازی ئەو ماسیانە چییە؟ جیاوازی ئەم جۆرە ماسیە وردە ئەم ماسیە وردە ئەمە ئاخر حەجمی گەورەیەتی ئەمە بچووکێتی ئەمە گەورەکەیتی بگورن ئەم جۆرە ماسیە هەر ئەوەندە گەورە ئەبێ ئەمەیان پانکەیە گەورە نابێ ئاخر. حەجمی گەورەی ئەگەر زۆر زۆر گەورە بێ چوار دانەی کیلۆیەک ئەبێت زیاتر نییە. ئەمە جۆرەتی پانکێ و زۆر زۆریش بەسوودە و زۆریش خۆشە لە هەموو ماسیەکانی کە لە ماسیە وردەکانە لە هەموان خۆشترە. لە ڕووی تام و لێنانیشەوە جیاوازە؟ ئی چەمە. ئەمە ماسی قاشنەیە. بەڵێ؟ لە ڕووی تام و لێنانیشەوە جیاوازە؟ لێنانی چۆن لێدەنرێ؟ ئەم ماسی جۆرەتی قاشنەیە ماسیەکی چەورە. ئەمە بە زۆری سوور ئەکرێتەوە لە ناو ڕۆنا. خەڵک زۆری سوور دەکاتەوە بەڵام بە برژاوی سوودێکی زۆرتری هەیە و خۆشیشە ئەمە ئەگە بدێ لە بۆ خۆمان بیبرژێنین لەبێ لە سکەوە هەڵدڕێ و ناسکەکەی دەرەوە و جوان ئەبرژێنرێ لەسەر تەل و شەبەکە وردە وردە ئاوا ئەم دیاودی وەڵی جێڕی بە خۆی ئەپیشێ و جوان ئەبرژێ ئەبێ نێڵی بسووتێ لەبەرەوەی ماسیەکی ناسکە ئەم جۆرەتی ماسیە ماسی قاشنەیە. قاشنە جۆرێکی خۆشە گۆشتنە یانی ماسیەکە زۆر زۆر زۆرترینی گۆشتی هەیە یانی وەکو ماسەکانی کە نییە سە بۆ نمونە ماسی سوورەمان هەیە ماسی سوورە وشکترە و دڕکی زۆرترە بەڵام ئەم دڕکی کەمتر و بەسوودتریشە لە ماسی سوورە خەڵک بەس خواسی زۆر لەسەر سوورەیە لە بەروی ماسێکی وشکە خەڵک زۆر حەزی بە چەوری نییە ئەم ماسی جۆری پەنجە ماسیە کە ساڵانە کرێتە بەحرەکای دوکانەوە و لە قەفەسا بەخێوەکرێ ئەم ماسیەش لەو ماسی کاربەکە کە لە حەوزەکانی دەرەوەی چەم و ڕووبارەکانە بەخێوەکرێ سوودی زیاترە لەبەرئەوەی ئەمە لە ئاوێکی پاک و خاوێنترە پەروەردە ئەکرێ و کەمترین عەلەفی ئەیرێتێ. ماسیمان هەیە جۆرێکی ماسیمان هەیە ئێستا حالەن بەداخەوە لێلامان نییە جۆری ماسی زەردەمان هەیە مشارەمان هەیە جوڕیمان هەیە ئەمانە لە کوردستانی خۆمان زۆر زۆرن. بەڵام ئێستا بە بۆنەی وشکە ساڵیەوە بە ناشکری ناڵێم باران نابارێ ئاو نیە چەم و ڕوبارەکانمان وشک بوون. باشە کاک ئاوات ئێمە ئەجا بەڵێ بەڵێ خواستی بەردەوام. زۆر زۆر لەسەر ماسی لە وڵاتی خۆمان هەر لەسەر کار بە بەڵێ زۆر زۆر لەسەر کار بە بۆ نمونە ئەم جۆرێکی کار بە لە کوردستانی خۆمانە بەلانی کەمەوە ئەیڵێم ئەڵم بە چون دەقیق لەلام نییە بێ منەت ئەمە ڕۆژانە دە تەن بۆ پانزە تەن لە سلێمانی سەر دەبێت ئەم جۆری ماسی کاربە چون خواستێکی زۆر زۆر لەسەر ئەم ماسیە و ماسێکی بەسوودیشە زۆریش بەسوودە ئەم ماسیەش هیچ کاتێک ئەوە نییە بڵێ وڵاتە ماسیە نەخۆشی نییە و یا تووشی نەخۆشی نابێ ئەم ماسیەش ئەگە پەروەردەکردنەکە ئای پاک نەبێ تووشی نەخۆشیە بێ تووشی کەڕووی گوێ بێ تووشی نەخۆشیەکە بێ قەزەمیەکە گەورە نابێ هەرچەنە عەلەفیشی بیرێتە گەورە نابێ ئەوە جۆرەتەکانی نەخۆشیە لەسەر ماسی کارب ئەم جۆرانی کە هەیەی کاربیش سێ جۆر کاربمان هەیە کاربێکمان هەیە پولەکەی کەمە خۆشترین گۆشتی هەیە لەبەرەوەی ئەم ماسیان لاوانی کە تام و لەزەتێکی زیاتری هەیە. ماسیەکی تری جۆرێکی ئەوان هەیە بەداخەوە ئێستا لەلام نییە لەبەردەستما ماسیەکی کاربە بە شێوازێکی پرتەقاڵی ڕەنگێکی جوان سروشتێکی جوانی هەیە زۆر زۆر نایابە ئێستا ئەومان لەلا نییە بەداخەوە پیشاندامەم ئەم جۆرانەم لەلایە ئێستا حالێن. باشە کاک ئاوات ئێمە کەچین ماسیە کڕین چۆن بزانین چۆن ماسیەکی کۆن و ماسیەکی تازە بناسینەوە یانی سێری پەڕەکانی بکەین سێری چاوی بکەین بە چیا بزانینەوە ماسیە ماسیەکی کۆنە یان ماسیەکی تازەیە؟ ماسی کۆن و ماسی تازە ماسی کۆن و تازە زۆربەی زۆری خەڵک ئەچێ گوێچکە بەرزەکاتەوە بە گوێچکە نییە ئەم ماسیە گەر زووتر لە ئاوا بەداوە بمرێ گوێ سپیە بێ ئەمە هۆکار نییە بۆی کە ئەو ماسە کۆن بێ ماسی کۆن بوونی ماسی بە چاویا دەرەکەوێ ئێستا بۆ نمونە چاوی ئەم ماسیە جوان و ڕێک و پێکە ماسیەکیش کۆن ببێ چا ئەم چاوەی سپی ئەبێ چواردەوری ئەم چاوەی خەتێکی سپی دەرەکە بۆ نمونە ئەم ماسیەمان لەلایە ئەها چاوی چی لایەتوە ماسیە دوێنێ ئێوارەیە بەس ئەم ماسیە هی ئەم بەیانیەیە ئا فەرقی جۆرەکەی چاویەتی پێت ئەڵێ ئەو ماسیەکی کە چاوی کەوت و پا ئەوە کۆنە یا چواردەوری سپی ئەبێ ئەمە شێوازی نەکەی ئەجا ماسی مردوو لەگەڵ زیندوەکە هیچ لە وەزعەکە ناگۆڕێ بڵێ لە سوودەکەی کەم ناکاتەوە چونک سوودی ماسی لە گۆشتەکەیەتی گۆشتەکەی ئەگەر تێک چوو بێ ئاوا هەڵت دڕی لە کاتی هەڵدڕینا دڕکەکەی دەرەچێ ئەوە کۆنە کە دڕکەکەی دەرنەچووبێ هیچ کاتێ ئەو ماسیە پێی ناوترێ ماسیەکی خراپ. ئەوە ماسیەکی باشە و شیاوە بۆ خواردن. هەر کاتێکیش ماسی ئینسان بیەوێ بیناسێتەوە چاکی و خراپیەکەی بەو دوو شێوازەیە. زۆر باشە چۆن ماسیەک بناسینەوە کە بزانین ئەم ماسیە تەندروست بەخێو کراوە نەخۆشیەکی کەی نەبووە لە پێشترا چۆن بیناسینەوە کە ماسیەکی پاک و خاوێنە؟ ماسیەکی پاک و خاوێن شکڵی ماسیەکە خۆی پێ دەڵێ شکڵی ماسیەکە خۆی پێ دەڵێ کە ئەم ماسیە پاک و خاوێنە سەیرێکی جۆرێتی ئەو ماسیە بکە بە دەستمەوەیە ئەم ماسیە نە گوێچکەیەکی قوپاوە نە سەری ناشیرینە نەوە گرێک لەم کلک و هینەیە هەیە و پولەکانیشی پێ و ڕەونەقێکی هەیە بەس ماسیەکیش کە نەخۆش بێ ئێستا ماسی ئەو شێوازەم لەلا نییە کەین بەچونەگە ماسە بزانین خراپە ئێمە فڕێین نایهین ئێرە لەبەرئەوەی بە کەڵکی ئەوە نایە گەنا بە ڕەنگ و ڕەونەقەکەی دەرەکەوێ و ماسی کۆن سپی ئەبێ ماسی خراپیش هەر سپی ئەبێ یعنی ڕەنگێکی سپی کاڵی ناشیرین ئەبێ هەر ئینسان کە سەیری کرد دیارە ئەزانێت کە ئەو ماسیە کۆنە. بەخوا کاک ئاوات لەگەڵ ئەمەوانە خەڵک کێشەی لەگەڵ لەگەڵ دڕکی ماسی هەیە. کۆنی ماسی جیاکاتەوە. لەگەڵ هەموو ئەوانە خەڵک زۆر کێشەی لەگەڵ درک هەیە. خەڵک کێشەی هەیە بە زۆری ئەو ماسیانەی کە درکیان هەیە ماسی چەمەکانن بەڵێ ماسی چەمەکانن بەسە کارپ درکی کەمە درکی نییە قاشلە درکی نییە سوورەمان هەیە درکی هەیە ئەم ماسیە گەورەیە لێرە ئەمە درکی هەیە بەڵام ئەمە لە خوار کیلۆوە درکی هەیە بەڵام ئێستا ئەم ماسیە مادام چۆتە سەروی 5 کیلۆ 6 کیلۆ ئەمە درکی کەمە زۆر زۆر کەمە. خۆشترین جۆرەتی ماسی سوورە لە کوردستانی خۆمانا زۆر زۆر بەناوبانگە خەڵک زۆر خواستی لەسەریەتی و حەزی لێکا لەبەرەوەی ماسیەکی زۆر زۆر باشە ماسیەکە وشکە تەندروست بۆ تەندروستی ئینسان زۆر باشە بەڵێ ئەمەش بە هەموو شێوازەکان بەکاریێت بە برژاندن بەکاریێت بە فڕن بەکارەهێنرێ و پارچە پارچە ئەکرێ و پولەکەی لێکرێتەوە و سوورەکرێتەوە بەکاردێت. باشە. ئەنجا ماسی خۆی دوو جۆر سوودمان هەیە وەرگرتنی لە ماسی ماسی بە سوورۆکراوی 50% لە سوودەکەی لابە بە برژاوی سەتاسەد سوودەکانی ئەگا بە جەستەی مرۆڤ لەوەی سوودی لێ وەرەگرێ بەڵام بە سوورۆکراوی کەمترە بێتەوە لەبەر ڕۆنەکە سوودەکەی خوا تۆ ئەنجا بەکاری هێنی بۆ خواردن یانی 50% کەمە بێتەوە بەڵام بە برژاوی زۆر زۆر بەسوودە زۆریش ئینسان ئیسفادەی لێکا ئەمە لە بری هەموو جۆرەتەکانی گۆشت ئەکەوێ ئینسان بتوانێت لە جیاتی ئەوەی گۆشتی سوور بخوا دکتۆر پێی ئەڵێ مەیخۆ حەزی لە گۆشتی شەوە توانێت ماسی بخوا بەدیلی هەموو گۆشتەکانە چونکە تا ئێستاکانە لە نەخۆشی نەگیراوەتەوە و هیچ دکتۆرێکی نەیتوانیەوە بڵێ ماسی خراپە مەیخۆ لەبەرئەوەی خوای گەورە وای دروست کردووە سیفاتێکی وای هەیە زۆر زۆر بەسوودە بۆ ئینسان. کاک ئاوات یەکێک لەو کێشانەی کە ڕووبەڕووی خانمان ماڵەوە بێتەوە ئەوەیە کاتێک کە ماسی دروست ئەکرێ بۆن و بەرامێکی زۆر زۆری هەیە یانی ماڵەکە تا ڕەنگە ڕۆژێک تا دوو ڕۆژ بۆنی ماسی تیا نەبڕێ چی بکەین بۆی کە ئەو بۆنە ماسیە بەو شێوازە نەبێت لە ناو ماڵەکە؟ ئەوە ئەو جۆ ئەو جۆرە ئەو جۆرە ماسیانەی کە بۆنیان هەیە لە ناو ماڵە ماسیە چەورەکانن، ماسیە چەورەکانیش لە وڵاتی ئێمە کەمتر بەکاریان لەبەرئەوەی عەرەب زیاتر هیوایەتی ماسیە لە بۆ سوودەکەی. ئێمە خۆمان ئەو ماسیانە بە زۆری بەکارێنین کە بۆنیان کەمە بە تایبەتی کارپ، قاشنە، سوورە ئەوانەی کە بۆنیان هەیە جۆرەتەکانی ماسی نقە، silver ئەو جۆرانەن. ماسی سەلەمون ماسیەکی زۆر زۆر بەسوودیشە ئێستا لەلام نییە بەداخەوە پیشانتان بەم. ماسی ئەگە بدێ بۆنی نەبێ ئەوانەی کە زۆر حەزیان لێ بێ ئەتوانن بە سرکە بە تایبەتی سرکەی سێو بەکار بێنن لە بەکارهێنانی ماسیەکانە بۆن سارد و بۆن دەرناکە دوایی ئەو ماسیە هەم سوودێکی باشتریشی هەیە کەمترین بڵێن لە ڕێژەی سوودەکەی کەمە بێتەوە لە ناو ڕۆنا کە سرکە لێیە لەبەر ئەوی سرکەکە بێتە هۆکارێکی بەرگریکردن لە لە ماسیەکە ئەوە بۆیە خانمان کە کێشیان هەیە لەسەر بۆنی ماسی ئەوەیە کە نازانن بەکاری بێنن لە شێوازی دروستکردنەکە لە ماڵا بە سرکەی سێو بە پیاز و سیر ئەتوانی لە ڕنەبەی ئاوەکەی بگوشی بیکەی بەسەریا ئەوە هەر زۆر زۆر بە سوودیشە و بۆنی ماسیەکە و بۆن سارد و بۆنە ناخۆشەکان ناهێڵێ. زۆر باشە کاک ئاوات دەمەوێت جیاوازیەک بکەیت لە نێوان ماسی نێر و ماسی مێدا لە ڕووی شێوە و تام و کامیان چەورترن جیاوازی چیە و زیاتر خواست لەسەر کامیانە؟ بە زۆری لەناو خەڵکە خواست لەسەر جۆرەتی ماسی کارب نێرە. خەڵک وەی ئەزانێ ئەگەر نێر بێ خۆشترە بەڵام نا هەردووکیان هەمان سوود و هەمان چێژیان هەیە بەڵام بە تایبەتی ماسی مێ چەورترە سوودیشی زیاترە بەڵام خەڵک وا ئەزانێ ئەگەر مێ بێ گەرای زۆر تیایە و کێشی ماسیەکە کەمەکاتەوە بەو شێوازەیە خەڵک خواستی کەوتۆتە سەر ماسی نێر گەنا ماسی نێر و مێ سوودیان وەکو یەکە بەڵام بە تایبەتی ماسی نێر گونەکەی بڵێن حلێوەکەی خەڵک بەکاری ئەهێنێ بۆ خواردن ئەویش شێوازی تایبەتی دروستکردنەکەی هەیە بە شێوازێک ئەیبرژێنە لە سیما یا لە تاوایە سووریە کاتەوە ئەجا ئەم حلێوە ماسیە بە شێوازێکی ماقول باسیەکەم چون لە ناو کردەواری خۆمان هەڵەن گونە ماسی ئەمەوێ باسی ئەوەتان بۆکەم سوودی زۆر زۆرە بە تایبەتی ئەگەر بزانرێ ئینسان بەکاری بێنێ بە شێوازێک کە بێ ئیسفادەی لێکا ئەم ماسیە ئەم حلێوەیەی کە دەری هێنی لە ناو سکی ماسیەکەیا تەبعەن تا لەم بەشەیە لێرەیا دەری ئەکەیت بەکار ئەهێنرێ بە شێوازێک بۆ جوانکاری یان بۆ سوودێکی جەستەیی ئەکرێتە ناو عەسارە و ئەکرێ بە شیر. کە ئەکرێ بە شیر لەگەڵ زەڵاتە تێکەڵێکن بۆ ئەو کەسانەی ڕجیمەکەن بەکاری هێنن ئەیخۆن ئەمە هەم ماسولکەکان بەهێزەکە هەم عەزەڵەی پیاوان بە تایبەتی ئەوانەی کە یاری ئاسنەکەن بەهێزەکە و بەسوودە زۆر زۆر بۆیان بەس وەکو هێن لەناو وڵاتی خۆمانە خەڵک هەروا فێربووە لەگەڵ تەماتە و پیاز و کاتە ناو ڕۆنە و سووریە کاتەوە یای کاتە ناو سیمێک و برژێنی خاتە سەر تەباغ بە تایبەتی من ئەمەوێ پێشنیارێک بۆ هەموو خەڵکی کوردستان بنێرم کە بە هیچ شێوازێک سلیکۆن بەکار مەهێنن بۆ ماسی لەبەر ئەوەی خوای گەورە ئەم کولەکەی بۆ داناوە محافەزەیەکە لە ناو ئاگر لە ناو بڵین فڕنەکاناک بۆ برژاندن ئەیپارێزێ ناڵە گۆشتەکەی تێکچێ بەس کە ئەمە لێکرایەوە سوودی ماسیەکە لەویا نامێنێ ئەنجا ئەو سلیکۆنە لە ناو جەستەی ئینسانا زۆر زۆر شتێکی خراپ و ژەهراوی بوونێکە کە لە کاتێکی تەمەنی سەرو 40 ساڵیەوە ئینسان تووشی نەخۆشی زەهایمەرەکە ئینسان با بزانێ کە نەتوانێ ئەو هینە بەکار بێنە باشترە ئەم پولەکەیە پێوە بێ بۆ ناو فڕن باشترە هەم محافەزە لە ماسیەکەکە نایەڵێ بسووتێ و هەم لەو سلیکۆنەش باشترە کە بەکاریێنن. ئەو مادە سیمە زۆر زۆر ژەهراویە. زۆر باشە کاک ئاواز شێوازی هەڵگرتنی ماسی ماسیەک بۆ ماسیەکی تر جیاوازە یان باشترین شێوازی هەڵگرتنی ماسی بە تایبەتی کاتێک ئێمە ماسی لە دەرەوە کڕین بینە ماڵەوە باشترین شێواز بۆ هەڵگرتنی ماسی چۆنە؟ باشترین هەڵگرتنی شێوازی ماسی ماسیە دەگە بۆت کرێ هەڵی بگری ناوسکی دەرهێنرێ. ناوسکی دەرهێنرێ بشۆرێتەوانێ لە هەر ئەکرێتە عەلاگەوە ئەکرێتە شتێکەوە ئەتوانی کڵۆیە سەهۆڵی لەگەڵا دانەی هەڵیگری یا ئەگە بێنیتە بۆ ماڵەوە لە ماڵەوە داینەی ئەتوانی بیکەیتە زەرفێکی سپی ڕوونەوە بیکەیتە سەلاجەشەوە تا شەش مانگ هیچ کێشەیەکی نییە لە ناو بەفرگرا دانرێ. دوا شەش مانگیش ئەتوانی بێنیتە دەرەوە بخورێ ئەمیش ماسیش وەکو هەموو ماس وەکو هەموو گۆشتەکانی کە کە بەستی و خاو بەوە ئەبێ بخورێت دوایی نابێ بیبەستێتەوە جارێکی تر. سوپاس بۆ کاک ئاوات ناسر فرۆشیاری ماسی سوپاس کە لەم تۆری بەین باش کوردستان لەگەڵماندا ئامادە بووی. من لە خزمەتتانم ڕێزتان لێ.